روشنبیری و فەرمانگەی پەیوەندی روشنبیری گشتیەکانی بە هەماهەنگی ماڵی روشنبیری کەرکووک فێستیڤاڵی سەرکەوتنی هێزەکانی پێشمەرگان لە شارەکە ساز کرد و تێیدا چەند چالاکیەکی هونەری بەڕێوە چوو. فەرماندەکانی پێشمەرگە و حەشدی شەعبیش دڵنیاییاندای هاوڵاتیانی کەرکووک کە سەنگەرەکان بە تەواوی تۆکمەکراوە و ئامادەی بەرپەشدانەوەی هەر ڕووبەڕوونەوەیەکی نەخوازراون. لەژێر ناونیشانی خۆری سەرکەوتن بە یەکێتی باسک و بۆچوونەکانمان هەڵهات. وەزارەتی ڕۆشنبیری و فەرمانگەی پەیوەندی ڕۆشنبیری گشتیەکان و ماڵی ڕۆشنبیری کەرکووک لە هۆڵی چالاشی قوتابخانەکان فستیڤاڵی سەرکەوتنیان ئەنجامدا کە تێیدا چەندین چالاشی هونەری بەڕێوە چوو، لەوانەش کردنەوەی پێشنگای کتێب و کاری وێنە کێشانی دەستی. لە ڕوانگەی دڵسۆزی و ئەمەک و وەفامان بۆ هێزی پێشمەرگە و هێزامنەکانی تر ماڵی ڕۆشنبیری کەرکووک بە باشی زایین لەم کاتەدا فستیڤاڵی سەرکەوتن ساز بکە لە پایەوە بۆ قوربانی و ئازایەتی و خارەمانەتی و مەردایەتی کاوانە ئێنوێن لە بەرەکانی شەڕا لە ڕووبەڕووی تیرۆسانی داعش و پارێزگاری لە سەر و ماڵی هاوڵاتیان و خاکی نیشتیماندا. ئەمە لەو ڕوانگەیەوە بەواشمان زانی ئەم فستیڤاڵان ضرورەتی ئەوەیە کە بە هەموو خەڵکی ڕابگەین، بە هەموو خەڵکی بگەین کە تەنها بە لولەی تفەنگ بە هێزی چەکداری و ڕوبەڕووی تیرۆریستانی داعش نابینەوە، بە ڕوبەڕووی فکری ئیرهاب و فکری چەکدارانی نابینەوە. پێمان وایە بە هۆشیاری کۆمەڵایەتی، بە هۆشیاری سیاسی، بە هۆشیاری هونەری، بە قەڵەم، بە لەحن، بە مۆسیقا، بە هونەر، بە ئەدەب، بە شێعر ئەتوانین هۆشیاری کۆمەڵایەتی بەرپا بکەین. لای خۆشیانەوە فەرماندەکانی پێشمەرگە و حەشدی شەعبی باسیان لە ئەنجامدانی ئەم فستیڤاڵانە کرد و ڕایان گەیاند کە کاریگەری لەسەر چین و توێژەکانی شارەکە دروست دەکات و ئاستی خوێندکارانیش بەرەو پێش دەبات. تاکیدیشیان کردەوە لە ئێستادا سەنگەرەکان بە تەواوی تۆکمەکراون و هێزەکانی پێشمەرگەی کوردستان و حەشدی شەعبی ئامادەی هەر ڕووبەڕووبوونەوەیەکی نەخوازراون. ئەم ماڵە توانی هەموو خەڵکی کەرکووک کۆ بکاتەوە و هەروە هێزە ئەمنیەکان بە هەموو پێکهاتەکانیەوە، پێشمەرگە، شۆتا، ئاسایش، حەشدی شەعبی، هەموو ئەو هێزانەی کە لێرە توانیان پارێزگاری لە کەرکووک بکەن و هەموو پێکەوە پارێزگاریان لە خەڵکی کەرکووک کرد و ماڵی ڕۆشنبیری کەرکووک ئەمڕۆ کە ئەمەی کردووە لە لێرە هەموو پێکهاتەکانی کەرکووکی پێکەوە کۆکردێتەوە. ئێمە دەستخۆشیان دیەکەین و لێرەشەوە بەڵێن لە هەموو خەڵکی کەرکووک دەدەین کە چۆن پێشتر پارێزگاریمان لیان کردووە و لە ئایندەشا پارێزەریان نەبین. مەهرەجانە حستیانە بۆ ئێرە، حتا خەڵکیش بابزانی لێرە ثەقافەت هەیە، لێرە ئەعلام هەیە، لێرە فەنان هەیە. خۆی کەرکووک بەڕاستیەوە شەهری هونەرمەنی، شەهری ثەقافەتی، شەهری یەکێتی، شەهری سەلام. ئێمە بەڕاستیەوە لە بینمان قەت فەرقی نییە، ئەو کەسە فەرق بین حەشدەوەکە پێشمەرگەکە، ئەوە عێراقی نییە، ئەوە ئەسڵ موسڵمان نییە. ئێمە بەڕاستیەوە خۆنمان تێکەڵاو بێ، ئەگەر لە بەشیر بێ، ئەگەر لە ئامرلی بێ، ئەگەر لە تلەحفەر بێ، ئەگەر لە موسڵ بێ، ئێمە یەکێن، هەر یەک ئەمێنین. خوێندکارانی ژوێ ڕای سوپاس و ستایی شوێزەکانی پێشمەرگەی کوردستان باسیان لە ئەنجامدانی ئەم جۆرە فستیڤاڵانە کرد، با گرینگیشیان زانی ساڵانە چەند جارێک ئەنجام بدرێت تاکو توانای خوێندکاران بەرەو پێش بچێت. ئەم فستیڤاڵە بەهۆی کێوەیە؟ بەهۆی پێشمەرگە ئازەکانەوەی کە لە سەنگەردا بەرگری لە ئێمە ئەکەن بە سەرما و بە گەرما و دەستی یەکە بە یەکەیان ئەگوشین و چاوی یەکە بە یەکەیان ماچە. ئێمە ئەمڕۆ فستیڤاڵێکمان ئەنجامداوە، ئەویش بەهۆی برا پێشمەرگەکانمانەوەیە. ئێمەش کە ئێمە ئەم فستیڤاڵە لێرە ئەگێڕین، بێگومان ئێمە وری پێشمەرگەکانمان لە بەرەکانی جەنگە بەرز ئەکەینەوە و هەر لێرەوە تاکو بەرەکانی جەنگ چاوی یەکە بە یەکەیان ماچەکەین و سەرکەوتوو بوون. ساڵانە لە شاری کەرکووک فستیڤاڵی جۆراوجۆر ئەنجام دەدرێت و کار و چالاشی هونەری تێدا ئەنجام دەدرێت. ئەم ڕۆژماڵی ڕۆشنبیری کەرکووک فستیڤاڵی سەرکەوتنی ئەنجامدا و تێیدا چەندین کاری هونەری پێشکەش کران و لە کۆتاییشدا خەڵاتی ڕێزلێنان بەخشایە فەرماندا سەربازیەکان و چەند کەس و لایەنێکی دیکەی بەشدار بووی فستیڤاڵەکە. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک.